هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانیارەکەتان بەردەوامی لەگەڵتانە بۆ گەڕان بە دوای هێوربوونەوە و کەمکردنەوەی فشارە دەروونیەکان، لەبەرئەوەی کە بەرزبوونەوەی فشارە دەروونیەکان کاریگەریەکە لەسەر کۆبوونەوەی چەوری و قەڵەوبوونی مرۆڤ و بەتایبەتیش ئا لێرەیە ئا لە ناوچەی کەمەر و ورگە. بەردەوامین لەگەڵ خاتوو سۆزان عوسمان کە ڕاهێنەری یۆگا و شارەزای بواری ئایورڤێدایە. ئێستا بۆ نموونە تۆ زەحمەت کێشە پێم بڵێ ئێستا من لە زانستی پزیشکیە ئەتوانم یەکسەر پێم بڵێن بە فەحسێکی خوێن چیمە و چیم نیە. ئێستا من بۆ دەستنیشان ئەکەم کە سەرچاوەی تێکچوونەکە لە چ ڕەگەزێکەوەیە، چ تەخنێکەوەیە و چ وزەیەکە، چونکە بەس تۆزێ قورسە وزەکەت پێ بڵێم بۆ لەبەرەوەی هەر یەک لە توخمەکان لێگرتنی دوو توخم تایپێک دەرەچێت، بۆیە مرۆڤەکان کە کەسمان لە کەسمان ناچین کەسایەتیمان جیاوازی هەیە. ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە ڕاستە هەموومان پێنج توخم تیامانە بوونی هەیە، بەڵام بۆ مرۆڤێک زۆر زیرەکە، بۆ مرۆڤێک قەڵەوە، بۆ مرۆڤێک زۆر زەعیفە، بۆ مرۆڤێک زۆر جدیە، یاخود با بڵین توانای پەیڕەویکردنی پرۆگرامی قورسی هەیە، یەکێک ناتوانێت. ئەمە هەموو پەیوەندی بە توخمەکانی لەشی ئێمەوە هەیە کە کەسایەتی تۆ لەسەر ئەساسی ئەوە دامەزراوە. ئەنجا لە هەر یەکێک لەم تایپانەش خاوەنی پێنج وزەی تایبەتی خۆیەتی کە ئەمانە زیاتر زاڵن، بۆیە کەسانێکن بۆ نمونە با ناوی بێنین لێگرتنی بۆشایی و هەوا توخمی با بڵین دۆشایی ڤاتا دروست دەبێ. ڤاتا ئەو کەسان کە زیاتر ئەم دوو توخمەتیان نازاڵن، بۆیە ئەم کەسانە زەعیفن بەردەوام. بینەرەکان ئێستا چاوەڕێکەن بزانن ئەم زانستە ئەکرێت چۆن خزمەتی مرۆڤایەتی بکا و چۆن ئەکرێ ئەوان سوودمەند بن و بەڕاستیش من ئەبێت چی بکەم؟ دکتۆر گیان تۆ کێشەکەت لە ڕەگەزی پیتادایە. یانی چی ئەو شتانەی بە خەڵک بۆ خۆشم بۆ خەڵک؟ ڕەگەزی پیتا یانی ڕەگەزی گەرمی تێکچووە لە لەشتا. یانی چی؟ ڕەگەزی گەرمی کە تێگەچێ ڕەگەزی گەرمی بەرپرسە لە میتاپۆلیزم. میتاپۆلیزم لەسەر ئاستی جگەر، لەسەر ئاستی گەدە، لەسەر ئاستی ڕیخۆڵە. کاتێک کە تەبعەن ئەم level ی هەیە تا دوو level ئاستی بەرزبوونەوەی ئەگەری بەرزبوونەوەی هەیە و نزمبوونەوەی هەیە. کاتێک کە بەرزەبێتەوە گۆڕانکارەکان جۆرێکی ترن وەک لەوەی کە دابەزێت، ینی دابەزینی ئیشێکەکە و بەرزبوونەوەی ئیشێکی من کرداری وەبەرهێنانی گەرمیم کەم بۆتەوە. ئێستا تۆ بزەبت ئاستی میتاپۆلیزمە خاو بۆتەوە، بۆیە وای لێیەت ئەو خۆراکەی کە ئیخۆیت زۆر جار ناگاتە ئەوەی کە بە پێی کاتی خۆی زوو بسووتێت، چی لێت کاریگەری دروستەکان لەسەر جگەر یاخود ڕخۆڵەکانت. لێرەشە ئایورڤێدا چۆن چارەسەریەکە بۆ نمونە لە ڕێی گیراوە کۆمەڵی گیراوی تایبەتی پێ دەڵێ پێش وەخت ئەتوانی ئەمە بخۆی یان کۆمەڵێک خۆراک هەیە پێکەوە ناگونجێ. مەسەلەن بۆ نمونە ئێمە باس لە پیتا بکەین. پیتا بە قۆڵ نەماوە هەڵی کەم نییە باش. کەمێک کێشەی ئۆکسجینیش هەیە، تەمارینی ئۆکسجین هەوڵ بە زیاد بکەی خانەکانێک کەمێک ئۆکسجینی کەمە. باشە یانی کەواتە تەمرینی هەناسەیان تەمارین هەناسەدان زیاکە. چیتر؟ و کۆمەڵێک خۆراک هەیە بۆ نمونە لەم حاڵەتەی بەڕێزتا کە کێشە لەسەر چەوری جگەر هەیە کۆمەڵێک پێکهاتە هەن پێکەوە ناگونجێن. بەڵام مامۆستا بۆ نمونە ئێستا مەسەلەن دکتۆر دیلمان کە ئەو پزیشکی پسپۆڕی هەناو و کوێرە ڕژێنەکانە ئەڵێ ئاستی ئەو چەوریانە بۆ تەمەنی تۆ باشە. بەڵام من خۆم لێ ڕازی نیم لەبەرئەوەی کە لەگەڵ تێپەڕبوونی کاتە چەوریە خراپەکانم زیای کردوە گەرچی هێشتا هەر نزمە بەڵام بەرەو زیابوون ئەڕوا چەوریە باشەکانم بەرەو کەمبوون ئەڕوا ئەوە جەنابتە فەرمووی لە ڕووی لێکدانەوەی ئایورڤێداوە ئەمە ئەوترێ کە من دوو شتم تێکچووە یەکێکیان وەبەرهێنانی گەرمیم باش نیە مەتابۆلیزمم خاو بۆتەوە ئەوی تریشیان تێربوونی ئۆکسجین لە خانەکانما کەمە دروست تێگەیشتم؟ ئێ چی بکەم بۆی چاک بێت؟ تەمارینی هەناسەیانەکەم بەسەرچاو. تەمارین هەناسە زۆر زۆر باشە. لەم حاڵەتە لە پێش ناخواردن پێش ژەمەکانێ گەدەت هیچ کێشەیەکی نییە؟ هیچ باش زۆر باشە چونکە بە پێ و پێکاتەکان نەگۆڕێ بەزم پێکاتەیە شتێکی باشە بۆ نمونە ئەفۆ کەوچێکی چا لیمۆی fresh لەگەڵ سەرپەنجەیەک بیبەری ڕەش لەگەڵ کەمێک سەرپەنجەیەک بڵین با بڵین خوێ تێکەڵی کە و ئەتوانی هەروا بیخۆی ئەگەر گەدەت کێشەی هەبێت بیکەیتە کەوچێکی چۆنڵی چێشت ئاوە تێکەڵی کەو بیخۆرەوە پێش نانخواردن ئەمە وا ئەکات میتاپۆلیزم خێرا ئەکات. بەڵام ئەو بۆ هەموو کەسێک لاوانەیە ڕاست بێ لەبەرەوەی کە بیبەر کە باست کرد بیبەری ڕەش بڵێ exothermic ە لە زمانی ئینگلیزی ینی گەرمی دەرە و لیمۆش یارمەتی توانەوەی چەوری ئەیە کەواتە هەر کەسێک کە بێ ئەوە بکات توانی ئەوە بکات یاخود ئەمە پێوی کەسەکان ئەگۆڕێت. ئەتوانێت بۆ نمونە کە پرسیاری گەدەم کرد هەندێک کەس هەیە گەدەی کێشەی هەیە خۆی ها لێی کردوە بە قورحە چونکە ئەوەش هەر کێشەیەکی پیتایە جارێ کێشەی گەرمی لەشێتی کە وای کردوە کاریگەری دروست کردوە لەسەر گەدەی تەمەن هەر بۆشەوە ناوەسێتەوە کاریگەریەکە دروستەکە لەسەر لایەنی دەروونیشە چونکە ئەمە وزەیشە کێشەکە. لەم حاڵەتە شتی کە هەیە بۆ نمونە ماڵەکەی خۆمان کە سێریەکەین ئەو چەکمەجەی داو دەرمانی کە هەمانە باوەڕەکی هەمووی دەرمانە. بەڵێ دروستە. هەمووی ئەتوانی دەرمانی لێ دروست کەی بۆیە ئەو خواردنەی کە هەتە دەرمانە یاخود ژەهرەکە تۆ دروستیەکەی بۆ خۆت. لەم حاڵەتەیا ئەگەر کەسەکە بۆ نمونە زۆر کەس هەیە لای خۆمان تاقەتی ئەمەی نییە بەردەوام ئەم وردەکاریە بۆ خۆی بکا شتێکی کە هەیە نازانم ناوی بێنم یان نا جۆرە عەشابێکە پێ وترێت تریفالا تریفالا یەکێکە لەو گیا دەرمانیانەی کە لە هندستان زۆر بەکاریەت زۆر زۆر باشە بۆم حاڵەتە تەنانەت من زۆر جار لەسەر تەلەبەکان کە پێم یاون هەندێکیان کێشەی ڤایرۆسی گەدانە بۆ H. pylori یان هەبووە. بەکتریای گەدە بەڵێ. بەکتریای گەدە تەنانەت ئەوەشی چارەسەر. بەڵام ئەمانە خۆی چارەسەری پزیشکی جێگایان ناگرێتەوە بەڵکو یارمەتیدەرە لە چارەسەر چارەسەر پزیشکی مۆدێرنەکە. ڕاستێکەی یارمەتیدەرە لە چییە؟ تۆ پێشتر ئیشی کەت کردووە لەسەری توخمەکەی ئەبێ ڕێکخەیتەوە چونکە ئەمە تۆ نیشانەکەی ئەگەر لە پێشا نیشانەکەی چارەسەرکەی احتیمالی هەیە سەر دەربێنێت جارێکی هەڵباتەوە. تۆ بێ بچیتەوە سەر ئەساسی مەوزوعەکە کە تێکچونەکە وزەیی و توخمەکەیەتی. ئێستا ئەگەڕێمەوە سەر پرسیارەکەم. ئایورڤێدا چۆن ئەکرێ لەگەڵ یۆگا یارمەتی بینەرەکانمان با بۆ ئەوەی کە کۆنترۆڵی فشارەکانیان بکەن؟ لیمۆ هێنین لەگەڵ بیبەری ڕەشە لەگەڵ خوێ تێکڵاوەکەین بە سەرچاوەوە ئیتر گەرمامان ئەیاتێ و چەورەکان ئەسوتێنین چیتر؟ بەڵێ ئەمە لە کاتێکە ئەگەر بۆ نمونە کەسەکە میتاپۆلیزمی گەدەی دابەزیبێت تۆ لەم کاتە ئەتوانیت میتاپۆلیزم خێرا بکەیتەوە باشە و کۆمەڵێک پرۆگرامی خۆراک هەیە بۆی دابینەکەیت ئەم خۆراکانە کە نابێت تا ئەو ماوەی باشە فەرمووت من پیتایم من نابێت چی بخۆم؟ تقریبا پیتایەکان تۆزێ ئیسراحەترە لەو مەجالەیە لە پرۆسی خواردنە تقریبا تەنها شتە تیژەکان ئەو خواردنانی کە گەرمیان زۆرە وەکو هەنگوین وەکو خورما یان وەکو ئەو خۆ ئاشووتی ئەمانە. ئەوەی کە glycemic index یان بەرزە لە زمانی پزیشکی مۆدێرنا وایان پێ وترێ. باش ئێستا ئێمە لە ئەبێ تۆزێ ئاگاداری خواردنە گەرمەکان بن چونکە چۆن لەشی ئێمە گەرمی و ساردی و ئەم شتانە کاریگەری هەیە لەسەری بۆ نمونە تیامانە گوزەرەکات لە خۆراکەکانیشا هەن. مامۆستا ئێستا ئێمە لە زانستی پزیشکی مۆدێرنا ئەوانەی کە فەرمووت هەنگوین، شووتی، بەڵێ هەڵبەتە زۆرن. باشە. ئەوە بە لیستە. بە لیست ئەتوانی باسی کەی. ئەگەر باسی ئەوە بکەین بەس بۆ پیتا بڵین. بۆ من با بڵێ. بەڵێ. خواردنە گەرمەکان، خواردنە تیژەکان، خواردنە تاڵەکان، هین عەفو خواردنە ترشەکان، خواردنە ترشەکان باش نین بۆ کەسانی کە گەرمی لەشیان زۆرە یاخود با بڵێین پیتایی. گیان؟ لیمۆ ترشە وانیە؟ لیمۆ ترشە بەڵام یەک شت هەیە لە عیلاجەکانی ئایورڤێدایە لە دەرمانەکانیا کە دروستی ئەکەیت بە میقدار پێت ئەڵێ بۆ نمونە ئەوەنە بەکاری بێنە لەوە زیاتر بەس ئێستا بۆ نمونە زەنجەفیل هەر نابێ بیخۆم یا بێ کەم بیخۆم ئێستا لە عیلاجەکانیا تیایەتی بۆ نمونە ئەڵێ کەوچێکی چا بەس پێ دەڵێ وەرە زیاڕەوی مەکە تیایە تا باشە بیت تابان لە ئایورڤێدا هیچ شتێ ڕەفز ناکرێت و هیچ جۆرە خواردنێ بەڵام بڕەکانی ڕێک ئەخرێتەوە پێت ئەڵێ بۆ نمونە تۆ بە پێی تایپەکەت و بە پێی کێشەکە تەنانەت چونکە بە پێی کێشەکەش گۆڕانی بەسەرایەتەوە تا باشە بیت مودەت بۆ دانێت. باشە ئێستا من هەنگوین و شووتی و ئەوانەی کە زۆر شیرینن کەواتە ئەوانەی کە گەرمن. یەعنی بۆ نمونە سەپاقلاوە، لوقمە قازی، برمە، کاربۆهیدراتەکان، بەرهەمەکانی؟ بەڵێ. مۆز و جەماعەتەکەی؟ بەڵێ بەڵێ. باشە. تابان کە گەرمی لەش بەرز بێتەوە لەگەڵ دابەزێ جیاوازن. ئێستا بۆ نمونە لە زانستی پزیشکیە ئەڵێ ئەوانە glycemic index یان بەرزە واکا کە ئەنسۆلین زیاتر بڕژێ لەبەرەوە گەشەی هۆرمۆنی گەشە کەمە بێتەوە لەبەرەوە ورگە گەورە ئەبێ. ڕاستە. ئێوە ئەڵێن چیە بێت ئەوە گەرمی زۆرە بێ لە لەشتا؟ نا نەک ئەوەی گەرمی زۆرە بێ لە لەشا مەسەلەکە ئەوەیە کە تێکچوونی ڕەگەزی گەرمیە لە لەشی تۆیا زۆر جار زۆر جار پێچەوانە ئەبێتەوە مە دکتۆر هەندێک کەس میتاپۆلیزمی ئەمەنە بەهێزە بێت هەرچیەک ئەخوات هەرەی سوتێنێ کەسەکەر بەرەو زەعیفی ئەڕوات. ئەوە ئێمە لە زانستی پزیشکیا پێڵێن زۆر غودەی زۆر چالاک. نا زۆر جار نەگەیشتۆتە غودە کە من پەڵسی بۆ گرم کەسەکە زۆر جار نەگەیشتۆتەوەی کە تووشی غودە بووبێت. غودەشی تێک نەچووە بەڵام دەرەکەوێ؟ غودەشی هیچ تێک نەچووە بەڵام کەسەکە هەر بەرەو زەعیفی ئەڕوات هەرچیەک کە ئەخواتان نەقسی ڤیتامیناتی بۆ دروست بێ بۆ لەبەری خانەکان فریا ناکەوێ هەڵیمژێ بەردەوام میتاپۆلیزم ئەیسوتێنێ و لە لەشیان نامێنێت. میتابۆلیزمم خاوە ئەوەی تۆ خاو بۆتەوە بۆیە وا ئەکات کاریگەری لەسەر ڕەگەزی کافا دروست ئەکا ڕەگەزی کافا چیە ڕەگەزی خاکە زیای ئەکات یاتە کە زیا بوو ئەیاتە چەوری چەوری چینی چەوری دروست دەبێت لەسەر لەژێر پێستا. ئەمە سەرنجتان بۆ ڕابکێشمانی کە مامۆستا باسیانەکە من هەتاوەکو کۆنفرانسی سێمی کۆلێژی پزیشکی کە لە زانکۆی سلێمانی کرا پرسیار بوو بۆم بەڵام ئەو کاتە بەپێی توێژینەوەی زانستی بینیم کە ئەوانەی کە لە زانستی ئایورڤێدا یۆگا باسەکرێت بە کامێرەی حەراری نوێ ڕەسمەگیرێت و فعلەن ڕاستە ئەوەی کە ئەوترێ ئەگەرچی دەکرێت توێژینەوەی تریش زۆر هەبێت دەربارەی ئەو بابەتە. ئێ ئێستا دووبارە ئێمە سەر ئەوەڵەکەی چی بکەین؟ ئێستا من هەنگوین و شووتی و ئەوانە دەستی لێ پارێزم. باش نا هەر ئەوە نییە دکتۆر ئەوە دوای یەک لیستە ئێمێ لەسەری. کە. کە یەک کۆمەڵ خۆراکە تۆ ئەمانە زیاد ئەکەی لە خۆراکەکانتا و ئەمانە لا ئەبەی ئەمە وەکو شتێکی کەمە کە باسێکین بەڵام خۆی زۆر زۆر خۆراکەکان وەرزشیشەکەم و زائیدەن وەرزشی تایبەتی ئێستا بۆ نمونە ئێمە چۆن ئەتوانین یارمەتی حاڵەتەکان بین کە هەمانە تابان یۆگا ئایورڤێدا زۆر جوان ئیشەکەن پێکەوە باشە کاتێک ئێمە دەستنیشانی کێشەکان ئەکەین، بۆ نموونە زۆر جار نەگەیشتۆتە نەخۆشی، هەندێ جار کە پەڵسی بۆ گری هێشتا نیشانەی نەخۆشیەکە زهنیەن هەستی پێ ئەکا کەسەکە کە هەست بە نامۆییەک یاخود ناهاوسەنگیەک ئەکا لە ناو خۆیا بەڵام نەبۆتە هۆی دەرکەوتنی نیشانەی نەخۆشیەکان لەسەر بەدەن. لەوە زۆر بە ڕوونی تێگەیشتم. باشە لەم حاڵەتە تۆ چی ئەکەی؟ لە ڕێی پڕۆگرامی خۆراک و لە ڕێی ڕاهێنانی تایبەت و تەنانەت meditation ی تایبەت و ئێمە لە یۆگا مودرامان هەیە ئەم کە یۆگا ئابەمە ناسراوەتەوە بەڵام چەندین مودرامان هەیە ئەمانە کامیان بکەم ئەوە تۆ ئەم تەکنیکانە کە بێبیکی بەس پێ دەڵم دواتر کە چۆنە چونکەوە لەگەڵ تەمارینی هەناسەیە بە هەر باسیشی کەم بۆ نمونە شێوازی meditation ەکە بۆ تۆ چۆنە بۆ نمونە لەم حاڵەتەیە کە دانیشیت ڕەگەزی تەبان پەنجەکانمان کاریگەریان هەیە لەسەر ڕەگەزەکانمان باشە ئەمە کاریگەری هەیە لەسەر ڕەگەزی بۆشایی ئەمە لەسەر ئاگر ئەمە لەسەر هەوا ئەمە لەسەر ئاو ئەمە خاک لەم حاڵەتە ئێمە یین کاریگەری لەسەر ئەم دوو توخمە دروست دەکەین لەسەر خۆمان پەنجەمان وا لەکەین چاوەکانمان داخین لە ڕێی لوتمانەوە هەناسە هەڵەمژین بە هێزی سوڕی زهنی خۆمان ئەم تەسەوراتە دروست ئەکەین تابان تەمارینی هەناسەیە پاکردنەوەی هەناسەیە لەگەڵیشیا باشە. ئەم زانستە ببورە مامۆستا من سەرنجتان بۆ ڕابکێشم شتێکە لە زانستی پزیشکی نوێ پێتر reflexology یعنی زانستی تێگەیشتن لە کاردانەوە یاخود لە ئەگەر ڕاست بێت تەرجەمەکەی من ئاوێنە بوون یانی ئەوەی کە لە شتێک لە شتێک ئەڕوانین بۆ نموونە لە بنی قاچە هەر باسێکەین لە بەرنامەکەشا ئەگەر چی بەڵگەی زانستی تەواو نییە کە بیسەلمێنێ ئەمانە فعلەن ڕاستە بەڵام ڕەهەیە کاڵێ دەکرێت ئەمانە ڕاست بێ ئێ ئێمە ئایکی بەیەکەوە هەناسە هەڵەمژیت و meditation بەم شێوەیە کاکەین هەناسە هەڵەمژین لە ڕێی لوتمانەوە لە ڕێی هەردوو دەستمانەوە ئەم هەناسەیە هەڵەمژین هەتا کوێ هەتا دەست لەم بازنەیە ئەها چۆن ئەڵێی وەکو خولخولۆکەیەک لە هەناسەکەت کە دروستیەکەی ئینجا هەناسە ئەیتەوە بە هەردوو دەستە ئەیهێنیتەوە بۆ سنگ پاشان ئەیهێنیتەوە بۆ کوێ ئەیهێنیتەوە بۆ ناوک بۆ چاکرای سێیەم adrenal gland چونکە تۆ کێشەکەت ئالەم مەنتیقەیە زیاتر کە دروست بووە ئا بەم شێوەیە هەناسە هەڵەمژیت 25 جار 25 جار ئەمە تکرارەکەیتەوە هەناسە هەڵەمژی بە هەردوو دەستە ئەیهێنیتە بەینی ئەم پەنجەیەت پاشان لەگەڵ دانەوایە بە هەمان شێوە بە هەردوو دەستا ئەیهێنی بۆ کوێ؟ ئەیهێنی بۆ سنگ ئەیهێنی لە ناوکتا هەناسەکە بە تەواوەتی ئەیتەوە. باش. تەبعەن ئەمانە چین دکتۆر؟ لاچێ تۆزێک هەندێک ها لای سەیر بێ ئەمە چی یانی؟ دەی پرسیارەکەمیش ئەوەیە ئێ. ئەم شتە کار لەسەر ناخود ئاگای ئێمە ئەکات. بۆ نمونە ئێمە زۆرینەی کێشەکانمان لە ناخود ئاگامانەوە سەرچاوەی گرتووە. ئێمە ئەمە وامان لێکا هەستەوەر ئەبین بەرامبەر بە خۆمان ئەوەنە ئەمان باتەوە ناو خۆمان ئەوەنە چۆڵەی ڕۆناوی خۆت ئەڕۆیتەوە تەواو تاو ئەتوانی کاریگەری دروستکەی لەسەر وزەی لەشی خۆت و ئەو ناتەواویانە کە هەن لەسەر ئاستی وزە لەو بەشەیە کە تۆ کێشت هەیە تیایە. باشە دووبارە پرسیارەکەم وایە ئەی چۆن خەڵک ئابەم شتانەی کە باسێکە من ئارامیان ئەکاتەوە دروستە؟ تەبعەن تەمارینی هەناسە یەکێکە لەو ڕاهێنانانەی کە زۆر زۆر کاریگەری هەیە لەسەر ئارامی دەروونی ئێمە چونکە بۆ لە ئایورڤێداشە تەنانەت نەخۆشیە با ناویشی نەنێین نەخۆشی چونکە لە ئایورڤێدا بە هیچ ئەڵێن نەخۆشی دەروونی بوونی نییە تەنها تێکچوونە وزەیەکان پێ ئەڵێ تێکچوونە وزەیەکان با بڵێین ئەوەی کاریگەری هەیە لەسەر دەروونمان کە لە ڕێی دەروونمانەوە ئێمە پێناسەیەک یان ئێمە کێشەیەکی دەروونی هەمە بە هەناسەدانیا ئەیناسینەوە. لە ڕێی هەناسەوە یەیت سیستەمەکە ڕێک ئەخەیتەوە و جگە لەوەی کە کۆمەڵی شتی کەشی هەیە بۆ وەکو تەمارین و. ئەوەی کە لە جەنابت تێگەیشتم ڕێکخستنەوەی جۆری خواردنەکان بە پێی جۆری کەسەکان جیاوازی هەیە، دەستنیشانکردنەکەی لە ڕێگەی ناسینی ترپەی دڵە، پێنج ڕەگەزمان هەیە کە کارەکا لەسەر مرۆڤ کە بریتین لە بۆشایی، ئاگر، هەوا، خاک، ئاو، بە پێی پەنجەکان هەر کەسەیان بەرپرسە لە یەکێک و بە پێیەوە ڕێکی خەنەوە. جگە لەوەش تەنانەت لە ڕێی زمانەوە جارێ زمانی یەک دنیا زانیاریت پێیە لەسەر ئەمانە کە سێرەکیەکی بەلای دکتۆر سێرەکی چیە کە هەرەکات لەم شتانە هەموو لە ئایورڤێداش ئەم شتانە هەموو هەموو ئەمانە زۆر باش تێگەم ئەگەرچی تۆزێک لەوانەیە من وەکو بیروباوەڕی شخصی فەرقی هەبێ لەگەڵ وەکو کەسێک کە پێشکەشکارێکم بەڵام دواجار ئەوەی کە گرنگە لەم بابەتە ئەوەیە کە ئەکرێ هەموومان یارمەتی ئینسان بات و باشتر بژی. جگە لەمانەی کە باس کرا کۆمەڵێک ڕاهێنانی یۆگاش هەیە کە ئەتوان لە ماڵەوە خۆتان بیکەن ئەگەرچی بەپێی کەسەکان وەک مامۆستا فەرمی جیاوازی هەیە بەڵام بینەری کۆمەڵێک لەوانە بین و گەڕێنەوە خزمەتتان لەگەڵتان بەردەوام بین. یۆگا تەنها بۆ لایەنی جەستەیی نییە کە گرنگیدان بێت تەنها بە لایەنی جەستە، یۆگا زۆر لەوە گەورەترە، زۆر لەوە قورسترە. یۆگا ڕێگەیەکە بۆ خودناسی، بەڵام لە هەمان کاتا ئێمە ئەتوانین سوودێکی زۆر لە ڕاهێنانەکانی یۆگا وەرگرین لە ئاساناکانا کە یارمەتیدەرێکی زۆر باشمانە بێ بۆ جەستەیەکی تەندروست کە لە ڕێی ڕاهێنانەکانی یۆگاوە ئێمە ئەتوانین لەشێکی تەندروستمان هەبێت. پێویستە لە تەواو لە سەر ئەو یۆگا ماتەی کە وەستاوین بێینە پێش یۆگا ماتەکە لە پێشە قاچەکانتان بێنە پێشەوە. چاوەکانتان داخان هەست بە هەموو لەشتان بکەن لە تەوقی سەر تا بنی پێکانتان هەناسەیەکی قوڵ هەڵمژن و بە ئارامی هەناسەکەتان بەنەوە زۆر بە ئارامی دەستەکانتان بێن بۆ بەردەم سنگتان و لێکی بنێن. هەناسەیەکی قوڵ هەڵمژن بە ئارامی هەناسەکەتان بەنەوە. ژمارە یەک، ژمارە دوو، دەست پێ بکەن. سێ، هەناسەدانەوە. چوار، هەناسە هەڵمژین. پێنج، هەناسەدانەوە. شەش، حەوت، هەناسە هەڵمژین. هەشت. هەناسەدانەوە. نۆ. هەناسەکەت هەڵەمژی. دە. هەناسەدانەوە. یانزە. هەناسە هەڵمژین. دوانزە. هەناسەکەت هەیتەوە. ژمارە دوو. سێ. زۆر بە نەرمی. چوار. پێنج. شەش. حەوت. هەشت. نۆ. دە. یانزە. دوانزە. دەستەکان لە لاکانەوە دانێ. ئەمە تەنها یەک دەوری سوریانە ماسکار بوو کە ئەنجامتاندا. یەکێکی تر لە تەکنیکەکان تریکۆناسانایە، قاچەکان بە تەواوەتی ئەکەیتەوە. دەستەکان لە لاکانەوەیە. هەناسەیەکی قوڵ هەڵەمژی. لەگەڵ هەناسەدانەوە ئەنوشتەیتەوە، هەناسەکە ئەیتەوە، دواتر دەستی ڕاست بۆ قاچی چەپ. سەیری دەستی چەپ ئەکەین لەسەر لەشمان، ڕووی دەستمان بۆ پێشەوەیە، لێرەیا هەناسە ئاساییە. پاشان یەینەوە بەردەم، جارێکی تر وەرنەوە باری ئاسایی، هەناسەیەکی قوڵ هەڵمژن، لەگەڵ دانەوەی هەناسە بە گۆشەی نەوت بنوشتێنەوە، پاشان دەستی چەپ بۆ قاچی ڕاست، سەیری دەستی ڕاست دەکەن لەسەر لەشتان. جارێکی تر وەرنەوە بەردەم وەرنەوە بار یاسایی. تکرارێکی تر هەناسەیەکی قوڵ هەڵمژن لەگەڵ هەناسەدانەوە بە گۆشەی نەوەت بنوشتێنەوە پاشان دەستی ڕاست بۆ قاچی چەپ سەیری دەستی چەپ بکەن لەسەر لەشتان. لێرە هەناسە ئاساییە. جارێکی تر وەرنەوە بەردەم. هەستنەوە باری ئاسایی، هەناسەیەکی قوڵ هەڵمژن، لەگەڵ دانەوەی هەناسە وەرنەوە بەردەم، جارێکی تر دەستی چەپ بۆ قاچی ڕاست، سەیری دەستی ڕاست بکەن لەسەر لەشتان. وەرنەوە باری ئاسایی، هەستنەوە جارێکی تر دەستەکان دانێن، قاچەکان بێنەوە لاتان. تەکنیکی دواترمان پادوتاناسانە، پێویستە لەسەر پشت پاڵکەوین بۆ ئەنجامدانی تەمرینەکە. دەستەکان لە لاکانمانەوەیە، بەری دەستمان لەسەر زەویە، لەگەڵ هەناسە هەڵمژین هەردوو قاچمان بە گۆشەی 90 بەرزەکەینەوە ڕایەگرین، دواتر زۆر بە هێواشی ئەیهێنینەوە باری ئاسایی. جارێکی تر لەگەڵ هەناسە هەڵمژین قاچەکان بەرزەکەینەوە. لەگەڵ هەناسەدانەوە زۆر بە هێواشی قاچمان دانێین. لەم ئەڵقانەی چارەیە کە باس لە بابەتەکانی لەشساغیە کە خۆتان زان زنجیرەیەک بەرنامەیە دەربارەی لەشساغی بۆ ئێمە گرنگە هەر خۆم لەوانەیە دایان چەند بەرنامەم لەسەر مەسەلەی بەرزی چەوری و قەڵەوی و ئەمانە کردبێت بەڵام جگە لە منیش بە سەدان بەرنامەی تر دەربارەی ئەم باسە کراوە هەمووتان ئەزانن زۆر بخۆ کەم بجوڵێ قەڵەوە بی کەم بخۆ زۆر بجوڵێ لاوازەبی یان لەشت ڕێکە بێتەوە بەڵام ئەوەی کە ئێمە گرنگمانە لەم بابەتانە لەم بەرنامانەیە باسی بکەین کە مەبەستمانە ئەوەیە کە باس لە هۆکارە شاراوەکانی کۆبوونەوەی چەوری و گەورەبوونی ورگ و قەڵەوبوونی مرۆڤ بکەین، هۆکارە شاراوەکانی پەککەوتنی دڵ و وەستانی دڵ و زوو مردن و زوو نەخۆشکەوتن بکەین. هۆکارە شاراوەکان چین؟ هۆرمۆنەکانن. ئەی ئەو هۆرمۆنانەی کە لە پشتەوە کارەکەن لەسەر ئەم بابەتانە چین؟ کۆمەڵێکیانن، یەک لەوانە و لەوانەیە گرنگترینیشیان بریتیە لە هۆرمۆنێک کە پێی وترێ کۆرتیزۆڵ. کۆرتیزۆڵ چیە؟ کۆرتیزۆڵ لە زانستا پێی وترێ هۆرمۆنی دڵەڕاوکێ، هۆرمۆنی قەلەقی. هۆرمۆنی قەلەقی یاخود هۆرمۆنی دڵەڕاوکێ بۆ هەیە لە لەشی مرۆڤە و ئیش و کاری چیە؟ خۆ هیچ هۆرمۆنێک لە لەشی ئێمە ئیش و کاری زیایی نیە. ئەم کۆرتیزۆڵە چییە کە ئالێرۆ لە مێشکەوە فەرمان وەرەگیرێ باشە ئەمە مێشکەکەمانە ئاوەرە دەرەوە بە زەحمەت ئەمە مێشکە لە ژێر مێشکە ڕژێنەوە فەرمانە ڕوا کە کارەکە ڕێکەخا لەگەڵ لەشی مرۆڤە ژێر مێشکە ڕژێنەکە چیەکە فەرمانەکە ئایا بەرەو چۆ بەرەو گورچیلە ئەمە سیەکانە لەم مەسلەیە سی زۆر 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 ڕۆڵی هەیە تەمرینی هەناسەدان تەکنیکەکانی هەناسەدان زۆر زۆر گرنگە بۆی کە بتوانین بڕی هۆرمۆنی کۆرتیزۆڵ لە لەشمانا کەم بکەینەوە چونکە زیادبوونی هۆرمۆنی کۆرتیزۆڵ ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی زیادبوونی ترپەکانی دڵ چونکە لەگەڵ هۆرمۆنی ئەدرینالینا ئیشەکا و ئەبێتە هۆی بەرزبوونەوەی بەرزەفشاری خوێن و ئەبێتە هۆی ئەوەی کە لەبەر ئەوەی کاری سەرەکی کۆرتیزۆڵ لە لەشی مرۆڤا بریتیە لە بەکارهێنانی گلوکۆز و شەکر و سووتاندن و گۆڕینی بۆ چەوری وات لێکا کە بەردەوام حەزت لە شیرینی خواردن بێ و بەردەوام حەزت لەو خواردنانە بێ کە چەورن لەبەرئەوە ئەو بەڕێزانەی کە بەردەوام کۆرتیزۆڵیان بەرزە ئەو بەڕێزانن کە بەردەوام ورگیان گەورە ئەبێ باشە ئێ لە مێشکەوە دەرەچێ فەرمانەکە یەت لە سیەکان ڕۆڵمان زۆر زۆر گرنگە بۆ لەبەرئەوەی کە لە ڕێگەی تەکنیک و تەمرین هەناسەیانەوە ئەتوانین بڕی کۆرتیزۆڵ کۆنترۆڵ بکەین. فەرمانەکەیت بۆ کۆ؟ ئەمە جگەرە، جگەر لابەین. ئەمە گەدەیە. لێرە گورچیلەمان هەیە. وابزانم گورچیلەکە دەرنەکەوتووە؟ نا، دەرنەکەوتووە. لێرە ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورەمان هەیە لابەین. ئەها بەڕێزان تێبینی بکەن. ئەلێرە گورچیلەکانمان هەیە. لە مێشکەوە فەرمانیەت بە گورچیلەکان ئەڵێ ئەلێرە ڕژێنێکمان هەیە پێڵێن ڕژێنی سەرگورچیلە. هۆرمۆنەکەی کۆرتیزۆڵ دەرایکاتە ناو لەشەوە باشە ئەم هۆرمۆنی کۆرتیزۆڵە لەبەرەوەی کە دڵەڕاوکێ یاخود قەلەقی بۆ مرۆڤ دروستەکە ئەگەر ئەم هەموو مشکلێ بۆ ئینسان دروستەکە بۆ مرۆڤ دروستەکە بۆچی لە لەشی ئێمە هۆرمۆنی کۆرتیزۆڵ هەیە سەرچاوە زانستیەکان چیمان پێڵن جا سەیرکەن هەر ئەمی کە لە بەردەستی منایە ئە ئەمانە هەمووی باس لە مەترسیەکان و لە خراپەکانی کۆرتیزۆڵەکە لە لەشی مرۆڤ ئەڵێ چیە لە کۆرتیزۆڵ ئیشی چیە ئیشی ئەوەیە کە یارمەتی لەشی مرۆڤە بۆی کە. کار بکات لەسەر سووتاندنی کاربۆهیدراتەکان. کاربۆهیدراتەکان چین؟ ئەو شتانەن کە لە شەکرەوە نزیکن، وەکو چی؟ وەکو برنج، نانی سپی و هەموو جۆرەکانی شەکر و حەتتا شەکری ناو میوەش. باشە جا یەکێ لە کارەکانی ئەم کۆرتیزۆڵە چیە؟ ئەوە کە کەسێ هاوارەکات و بانگ دەکا کە ئەترسی دڵێ پەلەپەلەکا. لەبەرئەوە هەوڵەیا کە هەموو کارەکانی لەش ڕێک بخاتەوە لەم حاڵەتی ترس و مەترسیانەیا. ئه یەکێکی تر لەوانە چیە کە کاری سووتاندنی چەوری و کاری سووتاندنی پڕۆتینەکان ئەکا. بەڵام کاربۆهیدراتەکان لەبەرئەوەی لە هەمووی زووتر ئەسووتێن و لە هەمووی ئاسانتر وزەکەی دەرەپەڕێندرێ لەش یەکسەر پەنا بەتە بەر کاربۆهیدراتەکان. لەبەرئەوە ئەو بەڕێزانەی کە بە بەردەوامی دوودڵی و دڵەڕاوکێ و قەلەقیان هەیە زۆر حەزیان لە شیرینیە هەموو ئەم شتانە background یاخود پاشخانی زانستی هەیە ئەمە یەک دوو کاری چیەکە کاری ئەوە کات کە کۆرتیزۆڵ کشانی مولولە خوێنەکان کەمەکاتەوە لەبەرەوەی کشانی مولولە خوێنەکان سەرەیات بۆ ئەوەی کە یان بەرەو پێشەچێت بۆ ئەوەی کە بێتە هۆی دروستبوونی هەوکردن یاخود التهابات لە لەشی مرۆڤە جگە لەوە فشاری خوێن ڕێگەخا ئەوەی کە خەڵک پێڵێ زەخت و هەروەها یارمەتیدەرە لە بەرزکردنەوەی بڕی شەکر لە لەشی مرۆڤە و هەروەها کۆرتیزۆڵ کارەکا لەسەر ڕێکخستنەوەی خەو، خەوتن و هەڵسان لە خەو و جگە لەوەش کاری وزە لە لەشی مرۆڤ ڕێکەخات و لە کاتی بوونی فشارە کارێکی زۆر زۆر گرنگەکان کۆرتیزۆڵە ئەمان ینی چیە کە بۆمان باسکردن کۆرتیزۆڵ بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی کە مرۆڤ هەڵەسێ لە خەو بڕەکەی بەرزە بەڵام کە مرۆڤ ئەخەوێ بڕەکەی نزمە. وە یەکێکیش لەو بابەتانەی کە ئەبێتە هۆی بەرزکردنەوەی کۆرتیزۆڵ یان هۆرمۆنی قەلەقی یان ئەوەی کە ئەبێتە هۆی گەورەبوونی ورگی مرۆڤ بریتییە لە وەرزشکردن. پێتان سەیر نەبێ وەرزشکردن لە کورتمەودایا بڕی کۆرتیزۆڵ بەرزدەکاتەوە. لەبەرئەوە هەمیشە وا ئامۆژگاری ئەکرێ ئەگەر ئەتانەوێ وەرزش بکەن لە بەیانیان زووە وەرزش بکەن. ئەمە بە نیسبەتی وەرزشکردنەوە بۆی زووترین سوودی لێ وەرگرن. ئەو بەڕێزانەی کە لە شەوا وەرزش ئەکەن بەڵێ سوود لە وەرزشەکە وەرەگرن بەڵام بەقەرەو سوودی لێ وەرناگرن کە بە ڕۆژ وەرزش بکەن و هەمیشەش وا ئامۆژگاری ئەکرێ کە بەلای کەمەوە سێ کاتژمێر پێش خەوتن وەرزشەکەت تەواو بکە و با وەرزشەکەت لە کاتژمێرێک زیاتر نەبێت بەتایبەتی ئەو بەڕێزانەی کە وەرزشەکانی بەرزکردنەوەی قورسایی ئەکەن. باشە. ئەوە بە نیسبەتی وەرزش کردن، بە نیسبەت کاتی خەوەوە وا ئامۆژگاری ئەکرێ کە هیچ کەسێک لە پاش حەوتی بەیانیەوە لەناو جێگایان نەمێنێتەوە. چونکە مانەوە لە ناو جێگا لە پاش حەوتی بەیانیەوە ئەبێتە هۆی تێکدانی لەشی مرۆڤ و وا ئامۆژگاری ئەکرێ هیچ کەسێک لە پاش دەی شەوەوە بە خەبەر نەبێ بۆ دیسان لەبەر ئەم هۆرمۆنی کۆرتیزۆڵە کە کارەکاتەوە لە سەر ڕێکخستنەوەی هەموو هۆرمۆنەکانی تر لە لەشی مرۆڤە و لەبەرئەوەی کە کۆرتیزۆڵ کاری هەیە لە سووتاندنی کاربۆهیدرات یاخود شەکرە، ئەو کاتێک کە تۆ شەکر لە لەشت بەرزەبێتەوە لەگەڵ کۆرتیزۆڵیش بەرزەبێتەوە. لەبەرئەوە تەنانەت هەندێک هەندێک لە پسپۆرانی خۆراک ئامۆژگاریەکەن کە بەیانیان لە میوەش خۆت بەدوور بگرە و ئامۆژگاریەکەن کە سوود لە چەوریە بەسوودەکان وەربگری وەک زەیتی زەیتون و هێلکەی سوورەوکراو لە زەیتی زەیتون و و پڕۆتینەکان. لە نمونەی پڕۆتینەکان ئەکرێ protein shake بێ و ئەکرێ لە نانی بەیانیا تۆ چیت هەبێ فاسۆلیا، نۆک، نیسک، پاقلە هەموو ئەمانە بریتیە لە پڕۆتینە ڕووەکیەکان. ئەکرێ پڕۆتینە ئاژەڵەکانیش دەبێت وەکو مریشک و گۆشت و تاکو کۆتاییەکەی. هەروەکو خۆشتان زان جگەری برژاو یەکێکە لەو بابەتانەی کە لە دێر زەمانە لە وڵاتی ئێمە لە بەیانیان زووە ئەخورێ. لەبەرئەوە لەوانەیە ئەوە زۆر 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 سەلامەت بێ لەوەی کە سەلامەتتر بێ لەوەی کە بەیانیان خەڵک فێر بووە هینە خوات ئەمەی کە چۆکلەتەکان ئەمەی کە ئەیکەیتە ناو شیرەوەی خۆی تۆی کە پێڵن corn flakes لە زمانە عامەکەی ئەمە هەڵبەتە مەبەستمان هیچ براندێک و لێدانی هیچ براندێک نییە بەڵام بەرهەمەکانی گەنم بە شێوەیەکی گشتی و نان و سەمونیش بە شێوەیەکی گشتی و ئامۆژگاری ناکرێت کە لە ژەمی بەیانیانە بخورێ بۆ لەبەرئەوەی کە ئەو هۆرمۆنی قەلەقیە زیاد دەکات و ئەبێتە هۆی کە ئاسانتر قەڵەو بیت و ئاسانتر ورگە باوسێ. باشە باسی کارکردنەکەیمان کرد لە مەسەلەی بەرزبوونەوەی هۆرمۆنی کۆرتیزۆڵ ئەو کاتێک کە تۆ بەیانیان کۆمەڵێکی زۆر نانە خۆی شەربەتی حازریە خۆی هەموو ئەم شتانە کە ئەخۆی ئەمانە هەمووی چی ئەکات ئەبێتە هۆی ئەوەی کە بەردەوام ورگت گەورە ببێ و بەردەوام تووشی دڵەڕاوکێ و دوودڵی و قەلەقی بیت و بەردەوام سەرێشەشت هەبێت. هەموو ئەمانەی کە باس کرا دەربارەی ئەوە بوو کە کۆرتیزۆڵ لەشی مرۆڤ زۆر بەرز بێت. لە بەرزیەکانی کۆرتیزۆڵ ئەبێتە هۆی کە مرۆڤ بەردەوام هەست بە هیلاکی بکا و تووشی نەخۆشی شەکرەش ببێ. ئەگەرچی ئەوانە هەند جگە لەو بابەتانەی کە پەیوەندیدارە بە کۆنترۆڵی خۆمان هەندێک نەخۆشیش هەیە لە مێشکی مرۆڤ کە مەدروسەکە باسی ئەوە ناکەین. ئەگەر هاتوو کۆرتیزۆڵ لەشی مرۆڤ زۆر کەم بێ ئەو کاتە چیمان تووشە بێ؟ ئازاری ماسولکە و هەروەها گەشە دواکەوتن و هەروەها نەمانی حەز بۆ نان خواردن و هەروەها سکچوون و ئێڵنجدان و ڕشانەوەی بەردەوام و هەروەها نزمبوونەوەی فشاری خوێن کە هەموو ئەمانە کارەکە لەسەر گەشەی مرۆڤ. ئامەی کە لەبەردەستی منە یەک دانە. ڕێبەریە تەنها بۆ خێزانەکان دروستکراوە، بۆ خێزانانی کە مناڵەکان کۆرتیزۆڵ لە لەشیانا نییە و لەشیان کۆرتیزۆڵ دروست ناکات، لەبەرئەوە جگە لە زیانەکانی، کۆرتیزۆڵ نیعمەتێکی خواییە و ڕۆڵێکی زۆر زۆری هەیە لە زیندەچالاکی لەشی مرۆڤا، هەر لەبەرئەوەیە ئێمە بەردەوامی باس لەوە ئەکەین. فشارەکانی دەروون کەم بکەرەوە، تەمرینی هەناسەدان بکە ڕۆژانە، یۆگا بکەن و هەروەها جگە لەوەش کە باسکرا مەساجکردن، چونکە مەساجکردن ڕۆڵێکی زۆر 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 باشی هەیە بۆ ئارامبوونەوەی لەشی مرۆڤ و کەمکردنەوەی کۆرتیزۆڵ و و هەروەها خۆشژیانی و لەشساغیش. سترێس و جەستەی ئێمە. بە پەلە و هەڵەشەی کۆشش دەکەی بۆ تاقیکردنەوە؟ هەوڵەدەیت کاری زیاتر بکەی بە بەراورد بەو کاتەی کە لەبەردەستە؟ سترێس هەستێکە کە هەموومان ئەزموونمان کردووە و کاتێک ڕکابەرییەک ئەکەین یان شتێک ماندوومان ئەکات، بەڵام سترێس تەنها هەستێک نییە و بەس، بەڵکو بریتییە لە کاردانەوەیەکی جەستەیی کە بەنێو هەموو جەستەدا گوزەرەکات. بە کورتی دەکرێت سترێس سوودبەخش بێت، بەڵام کاتێک کە زۆر بۆ ماوەیەکی درێژ دووبارە ئەبێتەوە، کاردانەوەکانی جەستەت بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسییەکی دەرەکی بە تەنها کار ناکاتە سەر مێشک، بەڵکو زیانی گەورە بە چەندین خانە و ئەندامی تری جەستە دەگەیەنێ. ڕژێنەکانی ئەدریناڵ لە جەستەدا هۆرمۆنی سترێس دەرێن کە بریتین لە هۆرمۆنەکانی کۆرتیزۆڵ و ئێپنفرین کە ناسراوە بە هۆرمۆنی ئەدریناڵین لەگەڵ هۆرمۆنی نۆئیرپیرفرین. کاتێک ئەم هۆرمۆنانە دەچنە ناو خوێنتەوە ئەوا زۆر بە ئاسانی دەگەنە بۆرییەکانی خوێن و دڵ. هۆرمۆنەکانی ئەدریناڵین دەبێتە هۆی ئەوەی دڵ خێراتر لێبات و فشاری خوێن بەرز ببێتەوە، بەمەش بە تێپەڕبوونی کات دەبێتە هۆی فشاری خوێنی زۆر بەرز و درێژخایەن. هۆرمۆنی کۆرتیزۆڵ دەبێتە هۆی زیانگەیاندن بە دیواری ناوەوەی بۆرییەکانی خوێن و ناهێڵێت بە شێوەیەکی ئاسایی کار بکات. زاناکان لە ئێستادا گەشتوونەتە ئەو ڕاستیەی کە ئەمە هەنگاوی یەکەمە بۆ تووشبوون بە گیرانی بۆرییەکانی خوێن یان کەڵەکەبوونی چەوری لەسەر دیواری ناوەوەی بۆرییەکانی خوێن. ئەم دوو هۆکارەش ئەگەری تووشبوون بە جەڵدەی دڵ و جەڵدەی مێشک زیاترەکەن. کاتێ کە مێشک هەست بە سترێسەکا، سیستمی خانەدەمار چالاکەکا، لە ڕێگەی ئەم تۆڕە لە خانەکدەمارەکانەوە مێشک ئەو سترێسە ئەگوازێتەوە بۆ ناو سک یان بۆ خانەدەمارەکانی ڕیخۆڵە باریکە. لەگەڵ هەستکردنی بە ئازار و توندبوونی گەدەت، ئەم پەیوەندیەی نێوان مێشک و ناوسکیش دەبێتە هۆی تێکچوونی باری سروشتی و ئاسایی و ئەو سیستمەی کە خواردنیان دەجوڵێنێت لە نێوان سک و ڕیخۆڵەکاندا، کە ئەمەش دەبێتە هۆی تووشبوون بە کۆڵۆنی عەسەبی و زیادبوونی هەستیاری گەدە و ڕیخۆڵەت بۆ ترشەڵۆکەکان، کە ئەمەش دەبێتە هۆی زێدبوونی دڵەکزێ. لە ڕێگەی خانەدەماری ناوسکەوە، سترێس دەتوانێت شێوازی پێکهاتە و ئەرکەکانی بەکتریای ناو گەدە و ڕیخۆڵەکان بگۆڕێت، کە ئەمەش کاریگەری دەبێت لەسەر سیستمی هەرس و تەندروستیت بە شێوەیەکی گشتی. سەبارەت بە سیستمی هەرس، ئایا سترێسی درێژخایەن کاریگەری دەبێت لەسەر گەورە و بچووکی کەمەر؟ بەڵێ کاریگەری هەیە. کۆرتیزۆڵ دەبێتە هۆی زیادبوونی ئیشتیهای خواردن. بە جەستە دەڵێت کە گەنجینەکانی وزە پڕ بکات بە کاربۆهیدرات و ئەو خواردنانەی کە وزەیەکی زۆریان تێدایە، ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە ئارەزووی خواردنە خۆشەکان بکەیت، بەرزی ڕێژەی کۆرتیزۆڵ دەبێتە هۆی ئەوەی کە ئەو کالۆریە زیادانە وەک چەوری لە ناوچەی کەمەردا کۆببێتەوە. کێشەی ئەم چەوریەی ناوچەی کەمەر کە ناسراوە بە ورگ، تەنها ئەوە نییە کە ناتوانێ بە ئاسانی قۆپچەی پانتۆڵەکەت دابخەیت، بەڵکو ئەمە ئەندامێکە کە بە شێوەیەکی چالاکانە و بەردەوام هۆرمۆن دەرەدات لەگەڵ هەندێک مادەی کیمیایی تایبەت بە سیستمی بەرگری کە پێی دەوترێت cytokines، کە ئەمەش دەبێتە هۆی زیادبوونی ئەگەری تووشبوون بە چەندین نەخۆشی جیاواز وەک نەخۆشییەکانی دڵ و ڕێگری لە چالاکبوونی ئەنسۆلین. ئەمە لە کاتێکدا کە هۆرمۆنەکانی سترێس بە چەندین ڕێگەی جیاواز کاریگەریان هەیە لەسەر خانەکانی بەرگری جەستە کە کاریان ئەوەیە جەستە ئامادە بکەن بۆ ڕووبەڕووبوونەوەی هێرشەکانی سەر جەستە و خێرا چاکبوونەوە لە دوای برینداربوون و نەخۆشی. بەڵام سترێسی درێژخایەن دەبێتە هۆی تێکچوونی ئەرکی هەندێک لە خانەکانی بەرگری جەستە کە ئەمەش دەبێتە هۆی خێرا تووشبوون بە نەخۆشی و درەنگ چاکبوونەوە. ئەتەوێت ژیانێکی درێژ بژیت؟ کەواتە پێویستە لە سترێسی درێژخایەن دوور بکەویتەوە، لەبەرئەوەی سترێس پەیوەندی هەیە بە کورتکردنەوەی تیلۆمیرەکانی خانە کە دەکەونە کۆتایی کرۆمۆسۆمەکانی خانەوە و بەرپرسن لە دیاریکردنی تەمەنی ئەو خانەیە. تیلۆمیرەکان کرۆمۆسۆمەکان دادەپۆشن بۆ ئەوەی هەر جارێک کە خانەکە دابەش دەبێت، DNA نێو خانەکە خۆی کۆپی بکاتەوە بەبێ ئەوەی کۆدی جیناتی خانەکە تێکبچێت. ئەمانەش لەگەڵ هەر دابەشبوونێکی خانەدا بچووک دەبنەوە. کاتێکیش کە تیلۆمیرەکان زۆر بچووک ئەبنەوە، خانەکان چیتر ناتوانن دابەش ببن و دەمرن. ئەگەر هەموو ئەو شتانەی پێشووتر باس کران بەس نییە بۆت، ئەوا دەتوانیت بڵێین سترێسی درێژخایەن ڕێگەی تری زۆرە بۆ ئەوەی جەستەت تێک بشکێنێت، لەوانەش زیپکە، وەرینی قژ،. لاوازی سێکسی، سەرئێشە، گرژبوونی ماسولکەکان، کەمی تەرکیز، ماندووبوون، زوو بێزاربوون. کەواتە هەموو ئەم شتانە چی دەگەیەنێت لای تۆ؟ ژیان هەمیشە پڕە لە حاڵەتی سترێس، بەڵام ئەوەی بەلای مێشک و تەواوی جەستەی تۆوە گرنگە ئەوەیە کە کاردانەوەی تۆ چۆن دەبێت بۆ ئەو سترێسە. ئەگەر هەموو ئەو حاڵەتانەت وەک ڕکابەر یەک بینی کە دەتوانیت زاڵ بی بەسەریدا و کۆنترۆڵی بکەی وەک لەوەی بە هەڕەشە و مەترسی بیانبینیت، ئەوا دەتوانیت لە ماوەیەکی زۆر کەمدا کاریگەری گەورە بکەیت و هەمیشەش بە تەندروستیەکی زۆر باشەوە ژیان بەڕێ دەکەیت. لەم دوو ئەڵقەی بەرنامەی چارە زۆر باسمان لە بابەتی کۆرتیسۆڵ کرد ئەو هۆرمۆنەی کە پێوترێ هۆرمۆنی فشار یان هۆرمۆنی قەلەقی یان هۆرمۆنی دوودڵی ئەو هۆرمۆنەی کە لە ڕێگەی ڕژێنەکانی سەر گورچیلەوە دەرەیرێت و کارەکات لەسەر ڕێکخستی زینجە چالاکی لەشی مرۆڤ هەروەکو لە ناوەڕاستی بەرنامەکەشە بۆم باس کردن کە هەرەو خواردنەی کە ئێمە ئەیخۆین کۆرتیزۆڵ ڕۆڵێکی زۆری هەیە لە ڕێکخستنەوەی ڕێژەی ئەنسۆلین و لە دەرپەڕاندنی وزەی ئەو خواردنانەی کە ئەیان خۆین بەڵام لە ڕاستیا کۆرتیزۆڵ دەوریشی هەیە دەوری باشیشی زۆر زۆرە ڕۆڵی باشی زۆر هەر بۆ ئام دەستشکانەی من کە دوو لە ڕوویەوە دەستم شکاوە لە کاریگەرە باشەکانی کۆرتیسۆڵە لەوانەیە یەکێک ئێستا لێوە بڵێ باشە دەست شکان شتێکی باش نییە بەڵام بۆ بە باشی بشکێتەوە ئەمە پەیوەندی بە چیەمە پەیوەندی بۆیە کە من لەسەر پاسکیل کەوتم بۆیە ئێسقانی مەچەکم درزێکی تێبوو و بەشکان ئەژمارەکرێت زانستی پزیشکیە. باشە بۆ ئەمە باشە لەبەرەی کە من بەسەر پاسکیلەکە هاتم بەرەو ڕووی ڕاگرێک گەڕمەوەی کە و عەمودە باریکانەی کە ئاوا بەم شێ بەرز دەکرێتەوە کە وەکو سەیتەرەکان وایە ئەچوومە ناو یەکێ لە کۆمەڵگە نیشتەجێبوونەکانەوە بەڵام لەو کاتەیان نەکرایەوە کە بۆیە بکرایەتەوە کە نەکرایەوە لەو کاتێک کە بەرەو ڕووی ڕۆشتم لە ماوەی کەمتر لە چرکێکە مێشکە بڕیارە چی بکە ئایا خۆت بکێشی بە عەمودەکە باشترە یاخود بە ژێریا بڕۆی باشترە. لەو ساتە مێشکم بڕیاری ئەوەی یا کە بەژێریا بڕێ سەلام هەندێک بڵێ جا شەڵا بەری بکەوتی تا باشتر بەڵام لەو کاتە کە تۆ لە ماوەی کەمتر لە نیو چیرکە شاکە مێشکە خۆی بڕارە خۆی بڕیارە کە خۆم کرد بەژێرا ڕۆشتم نەکەوتم بەڵام لە ساتێک کاتە وازنم تێک چاوسەنگیم تێک چوو کەوتم ئەم کەوتنە کە کەوتوم ئەو ساتەی کە مێشک ئەکەوی اینجا مێشکە لەو کاتە بە کاریگەری کۆرتیزۆڵ بڕیارە چۆن بکەوی بەسەر کوێ بکەوی و باشترین و سەلامەترین جۆری کەوتن بۆ تۆ چیە بۆ بۆ نموونە ئەگەر من لە باتی بەسەر دەستما بکەوتمایە بەسەر سەرما بکەوتمایە مێشکم ئەو بابەتەیە کە هەموو لەشم کۆنترۆڵ ئەکا هەموو لەشم لە خزمەتی مێشکمایە لەبەرئەوە نا بڕیارە کە بەسەر مێشکە نەکەوی بەسەر دەستا بکەوی ئەی بۆ بەسەر دەستی چەپا کەوتم بەسەر ڕاستا نەکەوتم لەبەرئەوەی کە مێشکم خۆی ئەزانێت کە من دەستە ڕاستم زیاتر بەکارم لە دەستە چەپم کەمتر سوود لە دەستە چەپم وەرگرم تاکو لە دەستە ڕاستم ئەمە هەموو لە کاریگەرە باشەکانی کۆرتیسۆڵە کە لە کاتی ئەوەی کە بە زمانی ئینگلیزی پێ وترێ crisis لە کاتی لێقەومانە هەموو زیندە چالاکیەکانی لەشت بۆ ڕاگرێ و هەموو تەرکیز و focus ی تۆ باتە سەر ئەوەی کە بتوانێ بە کەمترین زەرەر لەو لێقەومانە نەجاتت با. کە کەمترین زەرەر بۆ من لەو لێقەومانە بریتی بوو لە کەوتن بەسەر دەستە چەپ و شکانی یەکێک لە ئێسکەکانی کە لەناو مەچەکمایە. هەمان نموونە لە کاتی شەڕا ڕاستە ببیستن ئەو بەڕێزانەی کە پێشمەرگەن ئەو بەڕێزانەی کە سەربازیان کردووە ئەڵێ لە کاتی شەڕا لە کاتی کە لە جەبهەی نە بیری تینوێتی نە بیری برسێتیمان نییە و نە بیری دەست بە ئاوگەیاندنمان نییە بۆ؟ لەبەرئەوەی لەم کاتانە کۆرتیسۆڵی لەش ئەوەنە بەرز دەبێتەوە هەموو وزەی لەشت بەکارئەهێنێ بۆی کە بتپارێزێ لەو شەڕە و بە سەلامەتی نەجاتت با. یان ئەو بەڕێزانەی لە کاتی جەنگا فیشەکیان بەرەکەوێ ئەڵێ فیشەکەکەم بەرکەوتوو بەڵام بە خۆم نازانم تاوەکو جەماعەت خوێنەکان بینی پێمە هاتە خوارەوە دووبارە بۆ؟ لەبەرئەوەی کە کۆرتیسۆڵ ڕۆڵی هەیە لە بەرزکردنەوەی ئەدرینالین و زیادکردنی ترپەی دڵ و ئەوەی کە لەشت گەرمەکا لەبەرئەوە هەستی پێ ناکەی ئەمە لە کاریگەرە زۆر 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 باشەکانی کۆرتیزۆڵە. بەڵام وەک باسمان کرد نابێت ئێمە بەردەوامیش کۆرتیزۆڵمان بەرز بێت، چونکە هەر لەو کاتانەی مرۆڤ توڕە بێ، بێتاقەتە بێ، کار لەسەر کۆڵۆنیەکە، کار لەسەر ئاسان نەخۆشکەوتنیەکە، پێویستمان بۆیە کە کۆرتیسۆڵ لە ماوەیەکی ڕۆژا بەرز بێ کە لەش خۆی ڕێکێخە لە ماوەیەکا نزم بێ، بەڵام بە شێوەیەکی گشتی لە ڕادەیەکا بێ کە بێزارمان نەکا. چۆن؟ یەکێ لە ڕێگا ئاسانەکان بریتیە لە دانیشتن لەم جۆرە شوێنانەی ئاوا دانیشتن لە سەوزاییە، دانیشتن بەرامبەر بە سەوزایی لەناو باخا ڕۆڵێکی زۆر زۆری هەیە بۆ ئەوەی کە مرۆڤ بتوانێ کۆرتیسۆڵی نزم بێتەوە و دەروونی ئارام بێتەوە بۆ لەبەرەوەی کە ئێمە لەم خاکەوە دروست بووین لەم سەوزاییەوە دروست بووین لەم دوو ئەڵقەیە زۆر باسی بابەتی یۆگا و ئایورڤێدامان کرد بۆ لەبەرەوەی کە ئەمە زیاتر لە 5000 ساڵی تەمەنە و تێڕوانێکی تایبەتی هەیە بۆ لەشی مرۆڤ و جەستەی مرۆڤ و هەروەها ئەوەشی کە لەوێ وتراوە ئێستا زانستی پزیشکی زۆر دژڕانیە لەگەڵێ بۆ نمونە لە ئایورڤێدا ئەڵێ لەشی مرۆڤ لە پێنج پێکهاتەی سەرەکی دروست بووە کە بریتین لە ئاو، ئاگر، خاک، بۆشایی و هەروەها پێنجەم بوو بە چی؟ ئاو، ئاگر، خاک، بۆشایی و هەوا. کە ئەمە بریتیە لە پێنجەم کە بە سوپاسەوە برادران پیان وتم لەبەرەی کە چەنێکە خەریکم سەعی تیاکەم باشە. ئەمە بۆچی گرنگە کە ئێمە بیزانین؟ بۆشایی لە سایە شەشی لەشی مرۆڤی دروست کردووە. هەر لەبەرئەوە زۆرجار کە مرۆڤ پێویستی بە تەنیاییە، پێویستی بەوەیە لە بۆشاییەکا بێت، لەبەر لە سایە لەشی ئێمە لە بۆشایی دروست بووە، لە سایە شەشی. و لە سایە شەشی تریشی لە هەوا دروست بووە. هەر لەبەر ئەوەیە کە پێویست بە تەکنیکی هەناسەدانە کە دانیشیت بە چوارمشقی، بە تایبەتی ئەگەر چوارمشقیەکە لەسەر زەوی بێ، کە بە چوارمشقی دانیشی پشتت ڕێکە بێت و هەناسە هەڵەمژیت و کە لە ئەڵقەی پێشەوەمان باس کردن لەبەرەی کە ئەمەش دیسانەوە لە سایە شەشی لاشەی ئێمەی پێک هێناوە. باشە ئەمە هەوامان باس کرد بۆشاییمان باس کرد و هەروەها ئاگر لە سایە چواری لەشی مرۆڤ دروستەکە ئاگر وزە بە شێش گشتێمە لە خواردنەوە وەریەگرین هەندێک خواردنمان هەیە پێوترێ خواردنانی کە وزە ئەیا بە مرۆڤ و هەندێکمان هەیە وزە لە لەشی مرۆڤە بە هەر بۆ نمونە ئەو بەڕێزانی کە لە ئارڤێدا و یۆگا کارەکەن وا ئامۆژگاری دەکەن کە خواردنەوەی قاوچاوە کەم کەیتەوە قاوە و چایی بۆ؟ لەبەرئەوەی کە قاوە و چایی کاریگەرییان لەسەر بەرزبوونەوەی کۆرتیسۆڵ هەیە بەتایبەتی لە بەیانیانە. یەکێکن لەو بابەتانەی کە پێیان وترێ وزەی لەشی مرۆڤە بە ئاگرەکەتە بە. کە وتمان 4% لەشی مرۆڤ لە ئاگر دروست بووە، بەڵام کاربۆهیدراتە باشەکانی وەکو توو مێوژ لە کاربۆهیدراتە سادەکانن و ئەکرێ وزە با بە مرۆڤ، بەڵام کاربۆهیدراتی ژێ وەکو پاقلاوە، لوقمە قازی و برمە ئەمانە وزە لە لەشی مرۆڤە با. باشە ئەمە لەوانەی کە دەستکاری کراوە. ئەمە باسمان لە ئەم توخمانە کرد، ئەم ڕەگەزانە کە کە بریتین لە ڕەگەزی هەوا و بریتین لە ڕەگەزی بۆشایی و بریتین لە ڕەگەزی ئاگر. ماوەتەوە دوو ڕەگەزی تر. ڕەگەزێکمان هەیە پێی وترێ ڕەگەزی خاک. لە سەیا دوانزەی لەشی مرۆڤ دروست دەکا. یەکەم کە دەروونی ئارام بێ و بتوانێ کۆنترۆڵی وزەکانی بکا و بتوانێ بە باشی بژی، بریتیە لەوەی کە بتوانێ لەگەڵ خاکە پەیوەندی باش بێ. پەیوەندی باش لەگەڵ خاکا چییە؟ هەندێک لەوانەی کە لە زانستی کلاسیکا کارەکەن و هەندێکیش لە لەوانەی کە لە زانستی نوێیا کارەکەن ئەڵێن یەکێک لە خراپترین داهێنانەکانی مرۆڤ و مرۆڤایەتی بریتیە لە دوو لە ڕوویەوە پێڵاو. بۆ؟ لەبەرئەوەی کە پێڵاو ئێمەی دابڕی لە خاک و بەداخەوە بڕێکی زۆر لە خەڵک هەتاوەکو ئەو کاتەی کە ئەمرن لەگەڵ خاکا بەینیان نابێ، بەر خاک ناکەون. هەر لەبەر ئەوەیە ئامۆژگاری ئەکرێت کە مرۆڤ بەلای کەمەوە لە ڕۆژێکا نیو کاتژمێر دەستی لە ناو خاکا بێ، ئیتر باخەوانییەکە ئەکێڵێ، خەریکی چاککردنی ئینجانا بێ، بۆی کە پەیوەندی لەگەڵ خاکا باش بێتەوە. ئەگەر نا لە ڕۆژێکا نیو کاتژمێر گۆرەویەکانت داکەنە و پێت لە ناو خاک دانێ، پیاسە بکە لە ناو ئەم خاکەیا. بۆچی پیاسە بکەی لە ناو ئەم خاکەیا؟ لەبەرئەوەی کە ئەم خاکە لە سا دوانزەی لەشی تۆی پێک هێناوە و پەیوەندی دروست بوونەوەی لەگەڵ خاکە. جگە لەوە بیرتان بێ ئێمە هەموومان لە خاک دروست بووین و هەمووشمان ئەگەڕێنەوە بۆ ناو خاک. لەبەرئەوە پێویستە لەگەڵ ئەم توخمە گرنگەی لەشی خۆمانە پەیوەندیمان باش بێ. یەکێکی تر لەو بابەتانەی کە زانستی مۆدێرن لە سوودەکانی ئەم پێپەتی بوونە لە ناو خاکە باس ئەکات ئەڵێ ئەمە وەکو چی وایە؟ ئێستا بۆ نموونە ئەمە بینای دەزگای میدیایی کوردساتە. بە شێوەیەکی گشتی ئەم بینا بەرزانە یەک بورجیان لەسەر یەک عەمودیان لەسەرە کە پێی وترێ earth. Earth چییە؟ ئێمە لە کارەبایە سارد و گەرم و earth مان هەیە. Earth ئەو عەمودەیە دائەنرێ کە لە کاتی هەورە بروسکەیە وزەی هەورە بروسکەکە وەرگرێت و ئەیکاتەوە ناو زەوی. ئەی باشە ئەو وزە زیادانەی کە لە ناو ئێمە هەیە چۆن بگەڕێتەوە ناو زەوی؟ بەم ڕێگایە، بە ڕێگەی پێپەتی بوون و بە پێخاوسی، پیاسەکردن بە ناو خاکە، جگە لەوەش وەک باخەوانی و دەستکاریکردنی ئینجانە. باشە. ئەها هەناسەی قوڵ. ئەمەش دووبارە ڕەگەزی هەوایە، پێویستە ڕۆژانە ئەمانە بکەین بۆی کە کۆنترۆڵی فشارەکانی خۆمان بکەین. بەڵام ڕەگەزێکی ترمان هەیە کە لە هەموو ئەمانە گرنگترە و زۆرینەی زۆری لەشی مرۆڤی پێکهێناوە کە بریتییە لە ڕەگەزی ئاو. ڕەگەزی ئاو لە سەیا 72 ی لەشی مرۆڤی پێکهێناوە، هەر لەبەرئەوەیە لە زۆربەی زۆری زانستە کۆن و نوێکانە، ئاینی و نائاینیەکانە، ڕۆحانی و ناڕۆحانەکانە باس لە ڕۆڵی ئاو ئەکرێ بۆ پاکژبوونەوەی مرۆڤ هەم لە پیسوپۆخڵە جەستەییەکان و هەم لە ئەو شتانەی ئەو گەردە ڕۆحیانەی کاکەوێتە سەر لاشە و ڕۆحی مرۆڤ لەبەرەوە ئاو بەکارێن لە دەستنوێژگرتنا لە پاکبوونەوەیە لە خۆشوشتنە لەبەرەوەش هەم لە زانستە کۆن و هەم لە زانستە نوێەکانە باس لەوە کرێت کە ڕۆژانە پێویستەکە مرۆڤ بە ئاوی سارد خۆی بشوا بۆ بۆی کە خاوێن بێتەوە بۆی کە فێنک بێتەوە. ئەکرێ ئەم ئاوە چۆن بەکار بێین؟ ئێستا ئەم حەوزە بۆ نموونە ئەکرێت ڕۆژانە ئەگەر ئێوە لە شوێنەکەتان وایە کە کانیتان لاوە نزیکە قاچتان لەناو کانیا دابنێن لەناو ڕووبارە دابنێن بۆ لەبەرەوەی کە ئەم ڕووبارە لە هەمان کاتە ڕەگەزی ئاوەکە و ڕەگەزی خاکەکەش تایەتێ و پشووی تیادێ بەڵام ئێستا مە تۆزێ قوڵە من ناتوانم قاچی تێ بخەم خۆ بەلای کەمەوە ئەتوانم ئاو بکەم بە قاچما بۆی کە ئەو لە سەیا 72 کە لەشی منی پێکهێناوە لەگەڵ ئەم ئاوە دووبارە پێکێتەوە. جگە لەوە ئاو زۆر زۆر گرنگە بزانی چۆن مامەڵەی لەگەڵەکەی وە چ ئاوێک ئەخۆیتەوە. یەکێ لەو شتە گرنگانەی کە زۆر زۆر گرنگە بیزان وا باشترە ئاو کە ئیخۆیتەوە پێش ئەوەی کە بیخۆیتەوە شەو بیکەرە ناو شتێکی ئەوەی کە پێی وترێ کوپە یان مەرکانە ئەوەی کە لە قوڕ دروست ئەکرێ چونکە دووبارە ئێمە لە قوڕ دروست بووین. شەو داینێ و بەیانی بیخۆرەوە لە ئەڵقەکانی داهاتوو بۆتان باس ئەکەین بۆچی جگە لەو ئەوانەی کە لەناو پلاستیکا هەڵەگیرێن پێویستەکە زۆر بەوریا مامەڵەی لەگەڵا بکەی و ئەو ئەوانەی کە یەکسەر لە بەلوعێتە دەرەوە زۆر بەوریا مامەڵەی لەگەڵا بکەی ئاو یەکێکە لەو بابەتانەی کە زۆر زۆر زیرەکە. جاران کە لەگەڵ ئاوە قسە ئەکرا خەڵک بە سیحر و جادوو تێگەیشت، بەڵام ئێستا زانستی پزیشکی نوێ سەلماندووە کە بە مایکرۆسکۆپی ئەلکترۆنی تەماشای ئاوەکەی لەگەڵ ئەو قسانەی کە بۆ ئاوێکەی جۆری ئاوەکە و پێکهاتەی ئاوەکە و گەردەکانی ئاوەکە ئەگۆڕێ. لەبەرە زۆر گرنگە کە پەرداخی ئاوە خۆیتەوە گوێ لە مۆسیقا بگرە، گوێ لە قورئان بگرە، قسەی خۆشی بۆ بکە، گوێ لە هەر کتێبێکی پیرۆز بگرە کە ئاین و بیروباوەڕەکەی خۆت بیروباوەڕ پێتی، بەلای کەمەوە هەندێک قسەی خۆشەویستی بۆ بکە چونکە ئاو یەکێکە لەو شتانەی کە زۆر زۆر زیرەکە و بەڕاستی کاریگەری لەشی مرۆڤەکە. جا ئەم ئەلێرە لەگەڵ باسی ئاو و ئاگر و خاک و هەوا و بۆشاییە ئەم ئەڵقەی چارە کۆتاییەت و منیش کەمێک پشوو وەرەگرم چونکە پێویستم بۆیە کە تۆزێک پشوو بەم. خوا یار بێ ئەڵقەی داهاتوو پاش تەواوبوونی پشووەکەم یەمەوە باس لە یەکێک لەو هۆرمۆنانە ئەکەین کە لەسەر لەشساغی و نەخۆشکەوتنی لەشی مرۆڤ ڕۆڵێکی زۆر زۆری هەیە و و پێی ئەوترێ هۆرمۆنی پیاوەتی یان هۆرمۆنی نێرەکی کە بریتیە لە تێستۆستیرۆن. هەتا ئەو کاتە دوعای خێرمان بۆ بکەن. هیوادارم کە هەرگیز پێویستتان بە دکتۆر و خەستەخانە و دەرمان نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. بە خواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.